بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە هەفتەی نوێ بێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە بۆ باسکردنێکی گرنگ لە شیکاری وەرزشی کە ئەمجارەیان تایبەت دەبێت بە باسکردن لە هەڵبژاردەکان و تایبەت دەبێت بە باسکردن لە پاڵاوتن و بە تایبەت دەبێت بە باسکردن و هەڵسەنگاندنێک بۆ ئەو ئەنجام و یاریانەی کە تاوەکو ئێستا و هەڵبژاردانە کە ئەنجامیان داوە هەوڵ دەدەین ورد بینەوە لە بارودۆخی هەڵبژاردەکان و هەروە ئامانجی هەڵبژاردەکان بە جۆرێک لە جۆرەکان قسەی لەبارەوە بکەین ئەمڕۆ بە هۆکاری ئەوەی کە دەرفەتێکمان نەبێت لە سەر هەڵبژاردەکانی ئەمریکای لاتین بە تایبەتی ئەرجەنتین و بەڕازیل بۆ سین کە لە دوای مۆندیالەوە چی گوزەراوە ئەمڕۆ وەستانێک دەکەم لەسەر هەڵبژاردەکانی ئەوروپا و ئەوەی دەمەوێت بە تایبەتی قسەی لەسەر کەم هەریەکە لە هەڵبژاردەکانی ئیتالیا، فەڕەنسا و گەر توانیشم قسەیەک لەسەر دەستبەکاربوونی ناگلیسمان بکەم لە ڕانەرایەتی هەڵبژاردەی ئەڵمانیا. تاوان لە دیدیا دیشامپ و لە ڕاهێنەری هەڵبژاردەی فەرەنسا و لە ئامانجی هەڵبژاردەی فەرەنساوە دەست پێ دەکەم دواتر دەچمە سەر ئیتالیا چونکە جارێکی تریش باسم لە سپالێتی بۆ کردوون و ئامانجی سپالێتی و دەست بەکاربوونی سپالێتی بەڵام حەز دەکەم پێکەوە باسێک لە دۆخی فەرەنسا بکەین و هەڵسەنگاندنێ بۆ دۆخی فەرەنسا بکەین و هەروەها ڕابەرایەتی دیدیە دیشامپ ئایا فەرەنسا لە کوێی ئێستەی تۆپی پێیە و لە ڕووی پێکهاتە و لە ڕووی کوالیتیەوە لە کوێی تۆپی پێیە. ئەگەر قسەیە بکەم ڕەنگە لەسەرم کەوێ بۆ زۆرێک لە هاوڕێیان بەوەی کە بە حوکمی ئەگەر پەیوەستی بکەی بە ئەنجامی مۆندیالەوانێ ئەگەر پەیوەستی کەی بەو ئاستەی ئەرجەنتین بەرامبەر بە فەڕەنسا لە یاری کۆتایی مۆندیالا نیشانیا چونکە ئەبێ ڕاستگۆیانە ئێمە بچینەوە سەر یاری کۆتایی مۆندیال کە بە هەموو پێوەرەکان ئەرجەنتین لە یاری کۆتایی مۆندیالا لە فەڕەنسا باشتر بوو و لە فەڕەنسا باشتر دەرکەوت و شیاوی بردنەوە بوو ڕاستە فەڕەنسا لە چەند خولێکێکا کە یاریەکانی هەڵگێڕاوێنایەوە بەلاوخوا بەڵام بە کۆی گشتی ئەرجەنتین باشتر بوو لە فەڕەنسا بەڵام ئێمە بۆ هەڵسەنگاندنی تیپ پێویستمان بە چییە؟ پێویستمان بە یەک یاری نییە. ناژێین یەک مۆندیال بە نموونە وەربگرین. ئەگەر بێت و تۆ ئەوە وەرگری فەڕەنسا یاری کۆتایی مۆندیال 2018 کردەوە 2022 شی کرد کە دووریش نییە 26 یش بکا. لەبەرئەوە هەڵسەنگاندن بۆ فەڕەنسا بە چ جۆرێکین؟ ئەڵێین لە ڕووی بوونی پێکهاتە، لە ڕووی بوونی یاریزان، لە ڕووی ژمارە زۆری یاریزان، لە ڕووی تیپی خاوەن کوالیتی بەرز، هیچ هەڵبژاردەیەک لەسەر ئەم گۆی زەویە لە ئێستایا بەقەی فەڕەنسا هەڵبژاردەیەکی بەهێز نیە. وازحە؟ لە ڕووی بوونی پێگاتەی بەهێز، لە ڕووی کوالیتی بەرزی یاریزانان، لە ڕووی ژمارە زۆری یاریزانەوە هیچ هەڵبژاردەیەک لە ئێستایا هێندەی فەڕەنسا بەهێز نیە. هێندەی فەڕەنسا یاریزانی پێ نیە. کەواتە کەواتە ئەرکی دیدیە دیشامپە کە بتوانێت یاریزانەکانی ئەم هەڵبژاردەیە بدۆزێتەوە. ئێوە دیقەت بدەن کاتێک کە پێکهاتەی فەڕەنسا یارەکانی فەڕەنسا دەبینرێت کە یاریزانی کاک ئەڵمان بەسەرەوە دوو چاوم جواب ئێمەوە بە چاوم کاتێ دیدیە دیشام دێت ڕانەرایەتی فەڕەنسا کە پێگاتی تیپەکە ڕاگەینێ پێگاتی یاریزانەکان ڕاگەێنێ باوەڕ بکەن لەوە چێ بژاردەی سە یاریزانی کوالیتی بەرزی لەبەردەما بێن بە ناچاری 25 یاریزان ڕابگەینێ بۆ پێگاتەکە لەبەرەوە ئەرکی دیشام لە هەڵبژاردنی یاریزانەکان قورسە بەڵام ئەوە پلانی یاریکردنی دیشام ڕۆڵ دەبینێ لەوەی لەم هەموو یاریزان ئێست کوالیتیە تۆ کێ بەری؟ دیقەتی یەک شت بدەن کە من ئەم قسەیە دەکەم لەگەڵ ئەوەی من پێم وایە دیشام گونجاوە بۆ فەرەنسا و دیشام دەتوانێت خزمەتی پێکهاتەی فەرەنسا بکات بەو جۆرەی کە هەیە بەس باوەڕ بکەن یانی ئەم ئەم با با بەم ئاقارەیا بڕۆین کە بۆتان بسەلمێنم لەوەی فەڕەنسا چ پێکهاتەیەکی بەهێزە. باوەڕ بکە یۆرگن کڵۆپ بکەی بە ڕاهێنەری فەڕەنسا با یەوە یاریزانی دەستەکەوێت لەگەڵ شێوازی یاریکردنەکەی خۆیان بگونجێ. باشە ئەنچیلۆتی بکەی بە ڕاهێنەری فەڕەنسا زۆر بە ئاسانی دەتوێت دەتوانێت مامەڵە لەگەڵ ئەم کۆمەڵە ئەستێرەیە بکا. گواردیۆلا بکەی بە ڕانەری فەرەنسا پێویستی بە پێنج ساڵ و ملیارە یۆرۆ سەرفکردنەکە نییە کە هاوڕێیانی بەری ئەولا گلەیی لێکەن. ڕاستەوخۆ یەتە سەر ئەو پێکهاتەی کە ئەکرێ ئیشی لەگەڵا بکرێ بۆ هەڵبژاردەیەکی بەهێز. واتە ڕاهێنەری هەچ کوالیتییەکەیەوێ، ڕاهێنەری هەر خاوەن ستایلێکەیەوێ، بیهێنەرە سەر پێکهاتەی فەرەنسا، بیهێنە سەر ئەم یاریزانانەی ئێستەی فەرەنسا کە لە جیهانا بڵاو بوونەتەوانێ. باوەرکە لەگەڵ هەموو ستایلەکانیا دەگونجێ لەگەڵ هەموو پێکهاتەکەیا خۆی دەگونجێنێ. فەڕەنسا هەڵبژاردەیەکی ئەونە خاوەن یاریزانە و ئەوە ئەونە خاوەن کوالیتی یاریزانە کە هەموو کوالیتیەکان جیان تیا بۆتەوەنە. ئەی ئێستا فەڕەنسا لە چ دۆخێکدایە؟ بە دیوێکی تر بەم دیوی خۆی قسە بکەین. فەڕەنسا کاریگەری مۆندیالی پێوە دیار بوو لە پاش مۆندیال. کاریگەری شکستی مۆندیال بە فەڕەنساوە دیار بوو. چونکە هەمووان فەڕەنسایان پاڵێوراو دانا بۆ بردنەوەی نازناوی مۆندیال، بەڵام دواتر ئەرجەنتین بە مستحقاتی خۆی یاری کۆتایی لێ بردەوانێ و لەو شایستەتر بوو توانی نازناوێک لێ ئەمە کاریگەریی خراپی لەسەر فەڕەنسا دروست کرد، بەڵام هێدی هێدی فەڕەنسا سەردەکەوێتەوە هێدی هێدی فەڕەنسا دە بەڵام وەکو بۆچوونی خۆم وەکو محەمەد ئیبراهیم کێسە قسە لەسەر فەڕەنسا ئەکەم دیشامپ ڕاهێنەرێکی هێمنە لە فەڕەنسایە داواکارەکانی ئیتیحادی فەڕەنسی بە تەواوی جێبەجێ دەکات بەبێ کێشە ئەمەش وا دەکات چی بێ ئەمەش وا دەکات لە پۆستەکەی بەردەوام بێ و هیچ کەسێکی فەڕەنساش یانی بۆ نمونە توانای ئەوەی نییە یا بەرهەڵستکاری ئەوەی نییە کە بەم جۆرە ڕووبەڕووی دیشام بێتەوە کە دیشام لە پۆستەکەی دوور بێتەوە چونکە ئێوە بێنە پێش چاوی خۆتان دیشام لە کەیەوە ڕانەری فەڕەنسا دوای ڕووی 2016 ڕانەری فەڕەنسا یۆرۆ نەبردووە باشە تەمام مۆندیال 2014 ەوە فەڕەنسا خۆتان زان لە هەشتی بەرامبەر بە فەڕەنسا بەرامبەر بە ئەڵمانیا دەرکرا یۆرۆ مۆندیالی 18 یۆرۆی 2020 مۆندیالی 2022 یعنی مۆندیال 2018 دەستکەوتی فەڕەنسا بووە لە نێوانی ئەم دەستکەوتانی کە بۆ فەڕەنسا بوو یعنی چوار پێنج بتوڵە لەبەردەم دیشامپا بووە یەک پاڵەوانێتیانی بردۆتەوانێ کەواتە لە ڕووی ئەنجامەوانێ ئێمە ناتوانین بڵێین وەڵا دیشامپ هەر ئەبێ لە پۆستەکەیا بەردەوام بێ یاخود هیچ کەسایەتیەکی ناو فەڕەنسا جورئەت و توانای ئەوەی تیا نەبێت داوای ئەم پۆستە بکا یا داوای دوورخستنەوەی دیشامپ بکا لە ڕانەرایەتی فەڕەنسا بەڵام کە بژاردەکان نین کە تۆ ئیختیارێ لەبەردەما نیە بۆی کە کێ بکەی بە ڕانەری فەڕەنسا مەجبوری لەسەر دیشامپ بمێنیتەوە ئەگنا لەو بڕوایەیان ئەگەر بۆ نموونە وەی کە دەوترێت زیدان هەیە ئیتیحادی فەڕەنسی نیازی زیدانی هەبووبێ ڕاگەیاندنەکانی فەڕەنسا درگی پێ نەکەن و زەجەیەکی ئیعلامی گەورە دروست نەکەن لەوەی کە ئیتیحادی فەڕەنسی قەرار با لەوەی کە زیدان بێ بە مودەڕیب و دیشام لاببرێ دڵنیا بن لەوەی ئەم شتە بوونی نییە. ئیتیحادی فەڕەنسی متمانەی تەواوی بە دیشامپ هەیە، حکومەتی فەڕەنسی متمانەی تەواوی بە دیشامپ هەیە و هیچ کەسێکیش بەرهەڵستکار و ناڕازی نییە لەوەی کە دیشامپ ڕاهێنەری هەڵبژاردەکەیە. بۆیە دیشامپ لە ڕاهێنەرایەتی فەڕەنسا بەردەوامە و لە ڕاهێنەرایەتی فەڕەنسا دەمێنێتەوە لەگەڵ ئەم تیپە. تابان ئەمە وەک وتم دیشامپ لەبەر ئەم هۆکارانە بەردەوامە کە بەرەڵستکاری نییە و هیچ کەسێکیش ڕکابەری نییە لە پۆستی ڕاهێنەرایەتی فەڕەنسا. بەڵام ئەرکی دیشامپ بۆ داهاتوو قورسترە. دیقەت بدەن قەناعەتم وایە من هەموو ئەم هێمنەی کە ئێستا لە فەڕەنسایە لەوەی دیشامپ لە پۆستەکەیا بەردەوام بێت و هەموو ئەو هێز و توانای لە فەڕەنسایە خۆ هەمووان ئەم هێزەی فەڕەنسا بین هەمووان ئەم جیاوازەی فەڕەنسا بین ئەگەر فەڕەنسا نەبێتە براوەی یۆرۆی 2024 چیدی پێویست ناکات دیشام لەم پۆستەیا بەردەوام بێت چونکە ئاستی ئەم هەڵبژاردەیە لە ترۆپکایە ئاستی ئەم هەڵبژاردەیە لە لوتکەی لوتکەکانایە. یاریزانەکانی ئەم هەڵبژاردەیە لە لوتکەی لوتکەکانان. گونجاندن و شێوازی یاریکردن و تێگەیشتنیان لە پلانی ڕانەر بۆ یاریزانەکانی فەرەنسا لە لوتکەی لوتکەکانان. لە بەرگریکار ئەوێ فەرەنسا خاوەنی دە بەرگریکاری باشە لە جیهانە. لە گۆڵپارێز ئەوێ خاوەنی دوو سێ گۆڵپارێزی باشی لە جیهانە. لە ناوەند دەیەوێ خاوەنی هەشت بۆ نۆ ناوەندی ناوازەی لە جیهانە کە لە لوتکەیا ناویان ئێنرێ. لە هێڵی هێرشبردناڵی بە هەمان شێوە تیپەکە کۆمەڵێ ئەستێرە و ناوی دیار هەیە کە هەموو یانە گەورەکانی ئەوروپا خەونیان پێوە دەبینن. کەواتە فەڕەنسا لە هیچ شتێکی کەم نییە. ئەگەر فەڕەنسا بێت و براوە نەبێت لە یۆرۆی 2024 من قەناعەتم وایە تر ساتەوەختی لابردنی دیشامە بێ و قسەی کۆتاییشم لەسەر فەڕەنسا ئەوەیە کە فەڕەنسا بەهێزترین هەڵبژاردەیش جیانە، خاوەنی باشترین پێکهاتەی جیانە و خاوەنی بەرزترین و زۆرترین یاریزانە خاوەن کوالیتییەکانە لەسەر ئاستی ئێستەی جیانە و دەبێت دیشامپیش بتوانێت سوود لە تواناکانی ئەم یاریزانە وەربگرێت وەکو باشترین هەڵبژاردەی جیان فەرەنسا بخاتەوە سەر بارودۆخی خۆی چونکە ئێستە وەکو باسیشم کرد هەموو. هەر ڕاهێنەرێک بێنیتە سەر فەرەنسا دەتوانێت بە ئاسانی سەرکردایەتی ئەم هەڵبژاردەیە بکات. تاوان دێمە لای کۆمنتەکان دواتر بە ئیسراحەت وەڵامی کۆمنتەکانم تاوان ئەم شەویش یاریکی گرنگ هەیە فەرەنسا نەرویج کە یەکێکە لە یاریە گرنگەکانی ئەم شەو و یاریەکە پەیوەندی بە رکابەری ئەم دوو هەڵبژاردەیە بۆ گەیشتن بە یۆرۆی داهاتوو، تەبعەن نەرویجییەکان ئەمشەو لە یاریگای خۆیانە میوانداری ئیسپانیا دەکەن. سکۆتلەندا پێشەنگی ئەم گروپەیە، ئیسپانیا پێویستی بە بردنەوەی ئەم یارییە بۆی کە پێشەنگی لە سکۆتلەندا وەربگرێ. تەبعەن خۆتان زانن شێوەی سەرکەوتن بۆ یۆرۆ هەڵبژاردەکان یەکەم و دووەمە و دواتر باشترین سێیەمەکان لەگەڵ ئەوانەی کە لە نەیشن لیگ ئەوانەیە بلیتی یان پێ دەدرێ بۆی کە بگەن بە یۆرۆی داهاتوو لە کۆتایە 24 هەڵبژاردە بەشداری لە یاریەکانی یۆرۆدا دەکات. دیلافیۆنتی پاش لویس ئێنریکی تاوان خۆی ڕانێرایەتیکردنی ئیسپانیا ئێستا تایبەتمەندیەکەی چییە؟ من بڕوام وایە ڕانەرایەتیکردنی ئیسپانیا تایبەتمەندیەکەی لەوەدایە هەموو تۆپی پێ و یانەکانی ئیسپانیا لەسەر شێوازێکی تۆپی پێی تایبەت بە خۆیان پەروەردە بن شێوازێکی یاریکردنی تایبەتمەند بە خۆیان پەروەردە بن بۆیە هەر ڕاهێنەرێک دێتە سەر ئیسپانیا تەنها ئەفکارەکە لەگەڵ یاریزانەکانا update کات و ئیسپانیا ئۆتۆماتیکی دروست دەبێت و ئیسپانیا ئیتر گاڤیە پیدریە دیۆنگە سارابیایە کێیە کێیە ئەلکانتارایە کێشە نییە ئەمە لە ئیسپانیا ڕاستە لە کۆمەڵی حاڵەتە تۆ پێویستی بە یاریزانە quality بەرزەکەیە بەڵام لە ئیسپانیا ئەم کێشەیە بوونی نییە لە ئیسپانیا ستایلەکە لەگەڵ دەمت هەڵهێنایەوە پێوگان یاریزانەکە دەزانێت باسی چیەکەی لەبەر لەسەر ئەم مەدرەسەیە گەورە بووە لەسەر ئەم قوتابخانەیە گەورە بووە هەموو شتەکانی لە پێش چاوە یەکسەر لێت تێدەگا ڕاستەوخۆ لە بابەتەکەی تۆ تێدەگا و دەتوانێت جێبەجێی بکات لە یاریگادا بۆیە من پێم وایە ئیسپانیا و دیلافیۆنتی لەسەر دۆخێکی ئارامن بەس تۆ تەوێ یەکسەر ئیسپانیا بچێتەوە سەر ڕێچکەی لوتکە نا نا نابێ بەم جۆرە چاوەڕێ بکەیت چونکە بمانەوێ نەمانەوێ دەستکەوتی تۆپی ئیسپانیا هاوشێوەی رابردوو نیە، لە ماوەی رابردوو دیلافیۆنتی نەیشن لیگیشی بۆ برد ئەمە هەنگاوێکە بۆ ئیسپانیا بەرەو پێش بەرێتوانم بەڵام بە قەناعەتی من ئیسپانیاش لەسەر رێگەیەکی راستە تاوان لەسەر ڕێگەیەکی ڕاستە بەڵام ناکرێت تۆ یەکسەر ڕاستەخۆ دیلافۆنتی ناچارکەی بۆی کەم دەستکەوتانە بێنێ و یاری ئەم شەویش بەرامبەر نەرویج من پێم وایە یاریی قورس و تایبەتمەند دەبێت. ئەگەر بچمە سەر ئیتالیا جارێکی تر باس لە ئیتالیا بکەمەوە لوچیانۆ سپالێتی کاتوتە سەر ڕانراتی ئیتالیا تاوان ئێستا ئیتالیا لە دۆخێکی زۆر ئاڵۆزایە ئیتالیا لە دۆخێکی ئاڵۆزایە لە کۆمەڵەکان ئیتالیا لە دۆخێکی ئاڵۆزایە لەوەی کە لە دوو مۆندیالی ڕابردوو سەرنەکەوتووە. ئیتالیا لە دۆخێکی ئاڵۆزایە کە بەهۆی ناکۆکییەوە ڕۆبەرتۆ مانشینی ڕانەرایەتی ئیتالیا بەجێهێشت. ئیتالیا لە دۆخێکی ئاڵۆزایە بەهۆی ئەوەی کە ئێستا باس دەکرێت فیگۆلی و زانیلۆ و تۆنالی تۆمەتبارن بە گرەوکردن لەسەر یاریەکان. ئەی ئەم گرەوکردنەی تۆنالی و فیگۆلی و زانیلۆ بەر یانی بسەلمێت زۆر خەتەرە بارودۆخەکە چونکە فیگۆلی ئاماژەی بەوە داوە ئەڵێ ئەڵێ لەوە چیە پێتان بڵێم ڕێژەی 50 یاریزانی تریش تێوەگلاون لەم بارودۆخەیە. تۆرە 50 یاریزان لە خولی ئیتالی لابە کە لەگەل ئەم 50 یاریزانە 25 ژیان یاریزانی باش و ناوازە بن تۆپی پێی ئیتالیا بەرەو کوێیەت بەرەو داڕمانێکی یەکجارەکییەت چونکە داڕمانەکانی ئیتالیا زۆر زیابوون تۆ دوو مۆندیالە بەشداری ناکەی، ڕاستە یۆرۆی ڕابردوو بردووە، بەڵام ئێستا 25 یاریزان سی یاریزانیش بەهۆی گرەوکردن بەسەر یاریەکانەوە لە ناو ئیتالیا و لە خولی ئیتالی دوور بکەونەوانێ. ئێمە وەرزی ڕابردوو باسمان لە بەهێزبوونەوەی یانە ئیتالیەکانە کرد، سێ تیپیان گەیشتنە چوارگۆشەی زێڕین، یانی سێ تیپی ئیتالیا لە چوارگۆشەی زێڕین بۆی کە یاخود دوو تیپی ئیتالیا گەیشتە چوارگۆشەی زێڕین و سێ تیپی هەبوو لە یاری کۆتایی هەر سێ پاڵەوانێتییە گەورەکە، فیۆرینتینا، ڕۆما، ئینتەرمیلان لە هەر سێ پاڵەوانێتییەکە یاری کۆتاییان ئەنجامدا. ئەگەر بێ سویتەی ئەمانە بسەمپێ و ئیتالیا بەم جۆرە یاریزانی لێ بڕوا. دۆخەکە لە ئیتالیا تا دێت بەرەو قورستر دەڕوا. لەبەرئەوە من پێم وایە ئەرکی سپالێتی ئەرکێکی زۆر زەحمەت و گرانە و سپالێتی لەبەردەم ئەرکێکی زۆر مێژووی و گەورەیە. ئەگەر بتوانێت ئەم پێکهاتەی ئیتالیا رێکبخاتەوە و بتوانێت پاکسازییە لەم پێکهاتەی ئیتالیا بکا. یانی من وایە پێم وایە سەردەمی گەشەی ئیتالیا دەست پێ دەکاتەوە سپالێتی دەتوانێت هەموو کارێ بکات بەڵام بۆ دۆخی ئێستا قسەکردن لەسەر داهاتووی ئیتالیا قسەکردن لەسەر تۆپی ئیتالیا دۆخێکی زۆر دژوارە دەبێت چاوەڕێ و پێشهاتانە بکەین کە ئێستا لە ئیتالیا ڕوودەدەن. تەبعەن قسەیەکیش لەسەر جولیان ناگلیسمان پێش ئەوەی بێمە لای کۆمێنتەکان تا حەز دەکەم سەرنجێ لەسەر جولیان ناگلیسمان بەم. من وەکو ئەڵمانەکان پێش ناکەوم بڵێم جولیان ناگلیسمان هەموو شتێ بۆ ئەڵمانیا ئەکا چونکە بەداخەوە من هاوڕێ ئەڵمانیەکانم بەو جۆرەن کاتێک هەچ ڕایەنەرێکی ئەڵمانی دەبێتە ڕایەنەری یانەکەیان یا بێتە ڕایەنەری هەڵبژاردەکەیان ئیتر فەرزە بێ لەوەی کە ئەم تیپە بە هەموو دەستکەوتەکانی بگا. ئەمە وەکو ئەوە باسەکرێ بەڵام ئەسڵی بابەتەکە وا نییە. من خوێندنەوەی بۆ مێژوو ڕابردوو و ئاستی هەڵبژاردەکە وەردەگرم. سەیرکەن، دیقەت بدەن. ناگلیسمان من نەهاتووم ناگلیسمان بەراورد بکەم بە ڕاهێنەرەکانی وەکو کڵۆب و گواردیۆلا و با بڵێم سپالێتی و با بڵێم دیشامپ و ئەم ڕاهێنەرانەی کە چەند ساڵێکە لە بوارەکە نییەم ئەڵێم چی؟ ئەڵێم ناگلیزمان بەهرەمەندێکی ئەڵمانییە، کوڕێکی خاوەن ستایلە، کوڕێکی خاوەن بیرۆکەیە لە تۆپی پێ کە دەتوانێت تەکتیکێکی جوان بە تەکنیکی یاریزانەکانی جێبەجێ بکات لە یاریگادا. بەڵام جارێ ناتوانم من بە تۆ بڵێم ناگلیزمان هەموو شتێ بۆ ئەڵمانیا کا چونکە ئەوان دەیانوت هانزفلیک هەموو شتێ بۆ ئەڵمانیا کا من من یەقین بووم لەوەی کە نایکا و چەند جاریش لە بەرنامەیە لەگەڵ هاوڕێیانم شیکەرەوە ئازیزەکان کە هاندەری ئەڵمانیان چەند جار تۆمەتی ئەوەشم ئاراستە کراوە کە بڵێت تۆ هەر ڕقت لە ئەڵمانیا بۆیە دان نانێی بە ئەڵمانیا و نا بەو جۆرە نییە من دەبینم ئەم چۆن کار دەکا بۆیە بەواڵ ناخەڵەتێم ئەم دەستکەوتێکی پێشتری هەیە ئێستا بۆ ناگلیسمان خوێندنەوەی من چیە تەبعەن ناگلیسمان با من ڕاستگۆ بم لەگەڵتانە ناگلیسمان یەکێکە لە هەرە ڕاهێنەرە بەهرەمەندە لاوە سەرکەوتووەکان و ڕاهێنەرێکی ژیرە ڕاهێنەرێکی بێکێشەیە بۆچی دەڵێم بێ کێشەیە؟ ئێوە دیقەت بدەن لەو لەحزەی ناگلیسمان لە ڕانەرایەتی بایرن میونخ دوورکەوتەوە چی کێشە دروست بوو؟ چەند لیڤاندۆڤسکی داوای ڕۆشتنی لە بایرن میونخ کرد ناگلیسمان کێشەیەکی بۆ یاریزانە دروست نەکرد. ڕۆژێ لیڤاندۆڤسکی ڕەخنەی لەوە نەگرت کە ناگلیسمان ڕێگرێتی بەڵام ڕەخنەی لە حەسەن ساڵحامیدزیچ و ئۆلیڤەر کان گرت و ناگلیسمانیش ناڕەزایەکی بەرامبەر بە لیڤاندۆڤسکی نیشان نەیا. سانێ و مانێ یاریزانە یەدەگەکان کە بوونەوە بە یاریزانی سەرەکی یعنی سیر بکەن کێشەی تایبەتی کۆمەڵی کێشەی زۆری لە ناو بایرنا داپۆشی بوو بەچی بە توانای خۆی بە هێزی خۆی بە سەلیقەی کارکردنی خۆی هەموو ئەمانەی داپۆشی بوو ناگلیسمان ناڵێم وەرزی رابردوو هەموو شتێکی بۆ بایرن ئەکرد لەبەرئەوەی دیسانەوە من ئەکەومە هەڵەوە گەر وا بڵێم نا ناڵێم وەرزی رابردوو ناگلیسمان ئەیتوانی هەموو شتێ بۆ بایرن میونخ بکا بەڵام ئێستا بۆ ئەڵمانیا بارودۆخێکی جیاوازە هیوام بە داهاتووی ناگلیسمان هەیە لەبەرئەوەی بۆ من پشت بە چیە بەستم کە ئەڵێم هیوام بە داهاتووی ناگلیزمان ئەگەر ڕاستی دەیە شیکاری بکەم بۆ ئەڵمانیا هیوام بە یەک یاریزانی ئێستەی ئەڵمانیا نییە دانیشم بڵێم لەسەر هیوای ئەم یاریزان بەڵام من بە هیوام بەرامبەر بەو ئەنجامانەی کە لاوانی ئەڵمانیا و تازە پێگەشتوانی ئەڵمانیا پێشتر لە مۆندیالەکان و لە مۆندیالی تازە پێگەشتوان و لە پاڵاوانتنی یۆرۆیە بەدەستیان هێناوە ناگلیسمان ئەم پێگاتەیەم جیلە دروست بکا بۆ داهاتووی ئەڵمانیا ئەسەیک نا گەر من لەم یانزە یاریزانەی شەوی ڕابردوو بەرامبەر بە ئەمریکا یاری کردوە گەر لە دەسەڵاتی منا بێ من چوار یاریزانیان یاری پێکەم ئەگەر لە دەسەڵاتی منا بێ من چوار یاریزانیان یاری پێکەم لەبەرەوەی من بە دڵم نی وەکو وەکو سەلیقەی خۆم بەڵام ئێستا لەگەڵ ڕاهێنەرێکا ئیش دەکەن کە هاوتەمەنی خۆیانە ڕانەرێکی خاوەن ستایلە و ڕانەرێکە تایبەتمەندێکی زۆری لە بواری ڕانان و لە بواری یاریکردنی تیپەکانە هەیە بۆیە ئەکرێ ئەڵمانیا بەرەو ڕێگەیەکی تەندروست هەنگاو هەڵبگرێ، ئەکرێ بە پشتبەستن بە ناگلیزمان و بە داهاتووی تۆپی پێی ئەڵمانیا، ئەڵمانیا زیاتر بەرەو پێش بچێ و ئەڵمانیا بارودۆخێکی گەورەتر بۆ خۆی بینە. بەڵام ئەمەوە ناگەیەنێ بڵێم ئەڵمانیا یۆرۆی 2024 بە و ئەگەر بیشی بە یۆرۆی 2024 من لام زۆر ئاساییە. من لام زۆر ئاساییە بۆ؟ لەبەرئەوەی گەشبینم بە داهاتووی ناگلیزمان. گەشبینم بە کارکردنی ناگلیزمان بەو مەرجەی چی؟ بەو مەرجەی بە پرەنسیپی سوودوەرگرتن لەو پێکهاتانەی ئەڵمانیا، ئەو ئەڵمانیایەی کە جامی کیشوەرەکانی حەڤەی بردەوە، ئەو ئەڵمانیایەی کە لە یۆرۆیا بووە پاڵەوان، ئەو ئەڵمانیایەی کە تیپی لاوانی دەگەشتە یاری کۆتایی. ئەم ئەڵمانیایە سوودی لێ وەربگیرێ، ئەم ئەڵمانیایە نەفەوتێ، جیلێک نەبن لە دەست دەربچن. لەبەر خاتری مۆلەر و لەبەر خاتری گۆندۆگان و لەبەر خاتری ماتس هۆمێڵز و لەبەر خاتری مانوێل نوێر نا. من قەت لەگەڵ ئەمەیان نیم. ڕێز لە مێژووی نوێر ئەگرم، ڕێز لە مێژووی ماتس هۆمێڵز ئەگرم، ڕێز لە مێژووی تۆماس مۆلەر ئەگرم، هەموویان یاریزانی ناوزەن، هەمووی خزمەتی گەورەیان کردووە، بەڵام ئێستا ئەو یاریزانانە بمێننەوانێ کە دەتوانن شانبەشانی ئەو گەنجانە بتوانن خزمەتی تۆپی ئەڵمانیا بکەن، لەبەرئەوە من بە داهاتووی ناگلیسمان گەشبینم. تێمە لای کۆمێنتەکان، تەبعەن کۆمێنتەکان با من بەو دیوە کاک هەڵمەت بەشی یەکەمینەکە دەقرتێنم بە بابەتەکە و ئەڵێ گواردیۆلا هۆکارە بۆ لاوازی ئاستی بەڕازیل چونکە یاریزانی ماری کوشتووە تۆ دەڵێی چی؟ وەڵاهی کاک هەڵمەت من تەنها ئەوەندە دەڵێم ئەگەر خۆشم ئەم قسەیم کردبێ بەداخەوە هەنێکمان هەیە بە داخەوە من ئێستا یانی لە کارەکانمان کە دەیکەم هەوڵ دەدەم ستایلی قسە فڕێیان واز لێ بێنم لە هەر وشەیە کە لە دەمم یەتە دەرانی لی بەرپرسیار بم ئێستا بۆ نمونە من کە بە تۆڵێم فەڕەنسا خاوەنی باشترین پێگاتەیە دە جار بیرم کردوێتەوە ئەنجەواڵێم بەشکە کاتێک کە تۆ لێو پرسیم و ڕەخنە و لێبەرگرتم دە دەلیلم پێ بێ لەوەی کە بۆ بسەلمێنم کە فەڕەنسا بەو جۆرەیە بەڵام کە تۆ بە من بڵێی گواردیۆلا هۆکارە بۆ لاوازی ئاستی بەڕازیل چونکە یاریزانی ماری کوشتووە خوا ئاگای لێ ئەو پرسیارە لە خۆی بکەرەوانێ خۆی نازانێت چی جواب باتەوە هەر خۆی نازانێت چی جواب باتەوە بە مەنتیقی جواب باتەوە لەوە چێ بچێتە سەر باسی فیساگۆرس و ئەنیشتان وای کرد و نیوتن وای کرد بەڵام نەوەڵا و ئەو ئەو شتە هیچ مەنتقێکی تیا نییە. کاک ڕێباز ئاستی ئیسپانیا چۆنە بینیت لەگەڵ دیلافوێنتی وەڵا من پێم وایە ئیسپانیا داهاتووی گەشبینە بەڵام بەو خێراییە نا بەو بتوانی یانی بتەوێ یەکسەر ئیسپانیای 2010 بینیتەوانێ کاک ئازاد ئەڵێ گەر ئەڵمانیا ئامادە نەبێت لە مۆندیال ئەوە ڕاستەوخۆ هەڵبژاردەی ئەمریکای باشوور دەبنە پاڵێوراو بۆ بردنی مۆندیال جارێ مۆندیال زۆری ماوە کاک ئازاد مامۆستا ئازاد گیان با پەلە نەکەین ئابزانین دۆخەکان بەرەو کوێگە. کوڕە مەلی گیان بە دڵنیایی من سەیری کە من وتم کە کە باسم لە فەڕەنسا بۆ کردووی ئەڵێم چی جیاوازم کردو بە سەرم ویاڵێم بەهێزترین و کامڵترین ئەرجەنتینیش ئێستا هەڵبژاردەیەکی بەهێزە. سێ یاریزانەکانی ڕۆحیەتێکی گەورەتریان هەیە. لە ڕووی پێکهاتەوە بەڕازیلیش هێڵی بەرگری لێ دەرکە هەڵبژاردەی بەڕازیلیش پێکهاتەیەکی بەهێزە. ئینگلتەرا هەڵبژاردەیەکی زۆر بەهێزە لە ڕووی یاریزانەوە. ئێ بەڵێ ئیسپانیا و پرتوگالیش هەڵبژاردەی بەهێزن لە ڕووی پێکهاتەی یاریزانەوە بەڵام من پێ دەڵێم من قەناعەتم وایە هیچیان هێندەی فەڕەنسا هەڵبژاردەیەکی بەهێز نین بۆیە یانی نایەمەوە باسیەوە بکەمەوە. کاک شیروان ئەڵێ ئینگلیز پێویستی بە ڕانەرێکی بیانیە بۆ چنینەوەی جامەکان بەخوا بیانیشیان هێنا داماوانە هەر نە بەدەستیان نێنا. وەڵا کاکە شاگیان مباپێ پەیوەندی بە هەردوو لاوە هەیە ئێنریکی ئەفزەلیەت نایە بە هیچ یاریزانێک لە تاکتیشا بەڵام تۆ وەرە سەیریکە لە فەرەنسا من بڕوا ناکەم دیشام تاوان ڕەنگە ئەم قسەیە نامەنتقی بێ کە من لەسەر شاشەیەکەوە بیکەم بەڵام من وەکو وەڵامدانەوەیەک کە تۆ بلەو مەفهومە تێبگەی من بڕوا ناکەم دیشام هیچ دەسەڵاتێکی هەبێ بەسەر یاریکردنی مباپێیە و سەربەستی تەواوی لە فەرەنسایە بۆیە بەو جۆرە یاری دەکات بەڵام هێشتا لە پاریس سەنجەرمان ئەو سەربەستی نیە چونکە لە پاریس سەنجەرمان دڵنیاتەکەم وەکە ئینریکی کەسی یەکەمە. میسی لەوێ بێ، نیمار لەوێ بێ، کریستیانۆ ڕۆناڵدۆ لەوێ بێ، مباپی لەوێ بێ، هەچ کەسێ لەوێ بێ، ئیندیکی لە هەر شوێنێکا بوو خۆی کەسی یەکەمە. لە پاریس سەنجەرمان کەسی یەکەم نییە، بەس لە فەرەنسا کەسی یەکەمە، ڕەنگە ئەمە هۆکاری سەرەکی بێ. ئیسپانیا لە فەرەنسا باشترە؟ من ئەڵێم بەهێزترە، نەموتووە باشترە. ڕەنگە quality کۆمەڵێ تاک و تایبەتمەندی وەربگری، بۆ ئەشکرێ ئەشکرێ من ڕێ بە بەڕێزیشت دێم لەوەی ئیسپانیا لە فەرەنسا پێ باشتر بێ. مامۆستا ئازاد بڕوای وایە دیشام ڕاهێنەرێکی ترسنۆکە. کاکە سام با ئەو قسەیە من نەیکەمەوانێ ساڵێن ڕقی لە زیدانە بۆیە واڵێ بەڵام ئەو کۆمێنتەی تۆ 100% وایە. کاک ئازاد ئەڵێ بابەتی سیاسی دەرەوەی ڕیازە زۆر کاریگەری لەسەر فەرەنسا هەر چوار ساڵ هەڵبژاردەیەک ئەوروپا بەقوەت دەبێت 2002 ئیسپانیا 2014 ئەڵمانیا 2018 فەرەنسا. کاک شوان ئەڵێ شوانە ئەڵێ پێش مۆندیال 2026 فەرەنسا بەس دەکەوێت باشترین مونتەخەبی ئەوروپی لە ئێستا پرتوگال و فەرەنسا و کاک یوسف خۆشناو تا چەند لەگەڵ ئەو قسەی ئۆدیگارد کە ئەڵێت هالاند باشترین یاریزانی جیهانە وەڵایی بەس وانیە باشترین یاریزانی جیهانی چییە بەس باشترین یاریزانی جیهان نییە من هەر زۆر ڕقم لە وشەی باشترینە زۆر ڕقم لەوەیە کە یەک یاریزان تایبەتمەند کەی بەسەر ئەوانی ترا چونکە جارێک و 200 جار و 300 جار منە ماڵێمەوە یاری تۆپی پێ یاریی بە کۆمەڵەوە تا تۆنی کرۆسیش لێدوانێکی زۆر سەرنجڕاکێشیە ئەڵێ کامەی خەڵاتی تاکەسیە با یاریزانێ بتوانێ بە تەنیا بەدەستی بێنێ یاری تۆپ پێ یاریی بە کۆمەڵە تکایە واز لە باشترین و ناوازەترین و بێنن ئەم قسەیە کامەکە باشترین کاکە مە هەنێ بابەتمان هەیە ئەڵێ هاوڕێگە بینی ئاوا گۆرانی ئەڵێ ئەڵێ بەخوای گەورەوە برادەرەکەی دەفعی کردووە لەوەی ئاوا گۆرانی بڵێ ئەم تۆپ و باشترین کردنەش بە قورئان هەر بۆ دەفعکردن و بۆ پڕکردنی بابەتی سەرچاوەی ڕۆژنامەکان و ئەم بابەتانە نا هیچ کات باشترین بە تەنیا ناکرێ هەموو باشترینە بۆ تیپێکەوە هەچ کەس باشترین یاریزان بێ ئەنچیلۆتی باشترین ڕایەنەر نییە ئەنچلۆتی لای من باشترین ڕاهێنەر نییە، لای من هیچ کەس مستەوای ئەنچیلۆتی نییە، وە ئەنچلۆتی لای من کەس باشترە، ئەگەر ئەو تیپە بەهێزەی نەبێ و ئەو یاریزانانەیشی بۆ نەکەن ئەنچیلۆتیش ناتوانێت بێتە باشترین. بۆ یاریزانیش عەینەن دۆخە، لەبەرئەوە تخوا واز لەم بابەتە بێنن. مامۆستای من گیان باسی ئەڵمانیاشم کرد. کاک بەرەم ئەڵێ سڵاو فەرەنسا مۆندیالی 2018 برد بە شایستەی بەڵام رەخنەی لێ گیرا هیچ یاریزانێکی تۆپی ئاڵتونی نەبردەوە کە مستەحەقیش بوو بە دڵنیایی من پێ دەڵێم کە مستەحەقیش بوو بەڵام 2018 بە خاوەنە ئەسلیەکەشی نەیرا کە مستەحەقی بوو لەبەر ئێستا چاجگای بگا بە فەرەنسا ئەمە شتێکی ترە قسەمان لەسەر ئەڵمانیا کرد پرتوگال هەموو شتێکی لە ڕووی پێکهاتە بەڵام مۆرینۆی پێویستە کاک ئازاد پێی وایە مۆرینۆ بۆ ڕانەرایەتی ئەستۆن ڤێلا یاخود بۆ ڕانەرایەتی پرتوگال پێویستە کاک یوسف داوای باسی ئۆنای ئێمری دەکا لەگەڵ ئەستۆن ڤێلا ئەستۆن ڤێلا ئامانجی گەیشتنە بە یەکێ لە پاڵەوانێتیە ئەوروپیەکان هیچی دیکە ئامانجی دیکەی چیە وەڵا ڕکابەری لەسەر نازناوی پریمەرلیگ ناکە لەبەرئەوە ناکرێ بەرنامەیە بەم بە نیوکاسڵ کاکە مستەفا گیان ئاست جێگیری پرتوگال ئێستا پرتوگال نەچوونەتە مۆقیفی ڕاستەقینە با پرتوگال بگاتە مۆقیفی ڕاستەقینە و کات بزانین لەگەڵ مارتینێزا چ دەکا و بە چ دەگا کاک بڕوا شێوازی تۆپ پێ وایە هەنێک جار ئەو یاریزانە کلاسیکانە نامێنن سە فەڕەنس ئەڵمانیا لە دوای کلۆزەوەی یاریزانێکی سەرەڕمی perfect ی نییە ئەکری ئەم فۆڵکۆرگەیشی لەسەر بکرێ بەڵام نازانم دەبێتەوە یان نا کاک هونەر ئەڵێ پرتوگال و ئەڵمانیا ئاستیان بەرەو پێش چووە ناکرێ ئێمە یەک ئیتالیا ئاستیان بەرەو پێش چووە بەڵام جارێ بێت چاوەڕێ بین ئەو چوار یاریزانە کێ یاری پێەکەی نازانمە بەستە چێ ئوستازم کاک چێنەر بەرنامەم هەیە ان شاءاللە لە کاتی یاری چوارەمی پاڵاوتنا باسی ئەرجەنتین و بەڕازیلیش ئەکەم و هەینی پێشوش دەرەوەی یاریگا باسی ئەرجەنتین و بەڕازیل کراوە بۆیە من بە سیلسیلە ئەڕۆم دڵنیابە لەوەی باسیان ئەکەم. تێناگەم لەو چوار یاریزانە میسی چی لێ بەسەرا وەڵا میسی تر دانیشێ جارێ لە ماڵەوە میسی دێتەوە بۆ بەرشەلۆنە لەم زستانە بەخواستن نەخێر بە هیچ جۆرێ نایەتەوانێ میسی هەر لەم بەرنامەیە بۆم باسکردن پێویستی بە ئەنجامدانی گرێبەستێکی نوێ بەپێی ڕێکەوتنی ئێستەی لەگەڵ ئینتەر میامی بە هیچ جۆرێک میسی بۆی نییە لە گواستنەوەی زستانەیە بێتە هیچ تیپێکەوە ئێستە ئینتیقالاتیش داخراوە میسی وەکو یاریزانی سەربەست نایە ئا ئێستە بێتە ڕیاڵ مەدرید بێتە بەرشەلۆنە بێتە هیچ تیپێ هەتا مانگی دوانزە بۆی نییە یاریکا هەتاوەکو کاڵێن ئەمڕۆ یەکی یەکە میسی بۆی نییە لە تیپەکە یاریکا بۆیە هاتنەوەی میسی بۆ ئەوروپا، ڕۆناڵدۆ بۆ ئەوروپا ئەمە بابەتێکی بە ڕێژەیەکی زۆر کۆتایی هاتووە لە زستانە مەگەر ڕێکەوتنێکی نوێ بکرێ ئێمە بەلاریمان لە ڕێکەوتنی نوێ نییە کە ئەنجام درێ بەڵام بەپێی ڕێکەوتنەکانی پێشوو شتێکی کۆتایی هاتووە کە بە هیچ جۆرێک ئەم گرێبەستە نە ئەگەری ڕوودانی نییە نە گەڕانەوەی میسی بۆ ئەوروپا نە گەڕانەوەی کریستیانۆ ڕۆناڵدۆ بۆ ئەوروپا لێرەدا شیکاری وەرزشی بە کۆتا دێنم شاد و کامەران بن خواتان.